ڕێک بە عالەمی ئاشکرا دیارە شەڕە پێ فرۆشتن تەواو هینا معقولە؟ معقولە؟ هەر ئەیانێ ڕووتم کەنەوە ئە ئێ منیش نایەن نەمێ مژدەم بەرێ هەمدیش شەکلێ کردەوە بە ناموسم گوناحەتوە ناو ملکوێ ئەبوو ناو کۆیل بووە تکە زوو تەپ گەبیت مردبوون دە تۆ گوێبگرە هەواڵێکی زۆر خۆشم پێ ئادی چییە؟ لە پێشە مژدانەکەم بەرێ وەڵا ئاخر ماسی لە بەحرا کراوە ئێدە ئاخر وەکو هەموو جارێ دوایی دوو قسەی باقوبریقم بۆکەی تو دەستێکم پێهێنی قسە بکە باگۆچانێن بە تەپی سەر باشە تۆ کێشەی کارەباکە نەبوو ئێبا تۆ خۆ ئاگا لێنێ ملکۆ ئاخر معقولە ئوتێلێکم هەیە 3 ملیۆن دینار هاتۆتەوە معقولەشتیوە چیم هەیە وەڵای خۆ ئاگا لێیە 50 سپلیتە 70 بۆیلەرە لەگەڵ 200 گۆ ئاخر 3 ملیۆن وەڵای هیچ نێ وەڵای هیچ نێ دە تۆ جۆبکرە کارەبا چێکم دۆزیوەتەوە مامە گیان بە شێوەیەک ئەو کارەبایە بۆ چاکەکە کەس پێی نەزانی ئەی دەبێنە کوا دە تۆ پارەکەیم بەری بۆ داوای چ لەگەڵ بۆ داوای 500 هەزارەکە ئەخێ ئەها چاوە لێ خۆی تڕحێ لە دووشتی ئاوا دروست دەباشە مامە گیان تۆ 3 ملیۆنەکە بەو ئەڵێم چا دەوەرە دەوەرە پیاو نایە لە سەحبەتێ بکا ملکۆ هینکە باشە باشە با ئیشکات ئاخر حکومەت پێی نازانێت مامە گیان ئەڵێ بە شێوەیە کارەباکە چاک بکەم دایری کارەبا بە دیاریەوە سەوزەڵەخانم بخوێنێ ئەسەن نەزانم کارەبا لە کورە نەزانم لە کێوە دزراوە بەدڵمە یۆ بگرە زانی چۆن لە دەغیلەی ئوتێلەکە بیکەرەوە 1.5 ملیۆنی تیایە 500 بۆ کابرا کارەبا چییە سبەینەکە هاتم بۆ ئوتێل ئەمەوێت 550 تیاما بێ مامە جا هەر لە ڕێگەوە 50 هەزارەکەی فت بۆ تۆ ئەیدە باشە بالمناسبە مادەم وایە سبێنە دەعوەتی تۆم کەباب بخۆی مامە گیان کەباب چەورە و ترسی جەڵدە هەیە و دکتۆر ئەڵێ زۆر مەیخۆن باشە خوا چەنە بازی چەنە بازی خواحافیزی کەباب کەی لێ مەیخۆن عەمرن نەمێنێت